ئەنجومەنی پارێزگای هەولێر پرۆژەیەکی دیکە ئاماداکە کە بە پێی پرۆژەکە فەرمانبەران ئەتوانن لە ڕێگەی پاشەکەوتی مووچەکانیانەوە قەرزەکانی حکومەت بدەنەوە. دوایەوەی وەزارەتی دارایی بەنەخێر وەڵامی پرۆژەیەکی پێشووی ئەنجومەنی پارێزگای هەولێری دایەوە. ئێستا لیژنەی دارایی ئەنجومەنی پارێزگای هەولێر پرۆژێکی تری داوەتە سەرۆکایەتی ئەنجومەنی پارێزگای هەولێر بۆ ئەوەی بەرزب بکرێتەوە بۆ وەزارەتی دارایی و ئەنجومەنی وەزیران. عباس محەممەد سەرۆکی لیژنەی دارایی ئەنجومەنی پارێزگای هەولێر ڕایگەیاند پرۆژەکەیان بەچەند قۆناغێکدا تێدەپەڕێت. لە قۆناغی یەکەمدا دروستکردنی چەکی بانکیە بۆ فەرمانبەران کە فەرمانبەران دەتوانن لە 175 قەرزەکانیان لە ڕێگەی پاشەکەوتی مووچەوە بدەنەوە. پێشنیارێکیشمان داوەتە حکومە دەمزارەکە ئاراستی دەستی سەرۆکایەتیمان کردە چاوەڕێ دەکەن دەستی سەرۆکایەتی بەرزی بکاتەوە بە حکومەت. قۆناغ بەندیمان کردووە لەوەی کە چۆن بتوانێت ئەم پاشەکەوتە بداتەوە. بۆ نمونە لە پێنج قۆناغا کۆمان کردێتەوە. قۆناغی یەکەم دروستکردنی چەکی بانک حیسابی بانکی بۆ مووچەخۆر بکرێتەوە و حیساباکەشی تێدا دابندرێتن لە قۆناغی یەکەم بێ ئەوەی مووچەخۆر بتوانێت دەستکاری بکات. لە قۆناغی دووەمە مووچەخۆر بتوانێت لە ڕەسیدەکەی خۆیان ڕێژەیەکی محدود دیاری کراو کە ئاماژەمان پێکردووە وردەکاری دەوێت، بەڵام لێرە ناکرێت هەموو وردەکاریەکە باسکەین. ڕێژەیەکی بەسیت دیاری کراو محدود بتوانێت لە ڕەسیدەکەی خۆیان بگوازێتەوە بە بێەوەی بیکاتە کاش و بیکاتە پارە ڕای بچێشە. بێت و ئەم پرۆژێ بم قۆناغ بەندیەکە ئێمە دامان ناوە بۆ دانەوەی پاشەکەوتەکانی هاوڵاتیان و مووچەخۆران نزیکەی ساڵێک تا ساڵ و سێ مانگی دەخایەنێ ئەمە دەرفەتێکی باشە بۆ حکوومەت بتوانێت لە خلالی ساڵ و شتێکی ترە بتوانێت ئەمیش بە تەواوینا بەڵکو بەشێکی زۆری مووچەی پاشەکەوتکورایی فەرمانبەران بجێڕێتەوە لەلایەکی ترا خاڵەکی زۆر زۆر گرنگەیە. ئەویش ئەوەیە متمانەیەک دەگەڕێتەوە بۆ بانکەکان کە کار دەکەوێتە ناو بانکەکان و هەروەها متمانەی نێوان حکوومەت و هاوڵاتی دەگەڕێتەوە کە لە ئێستا تاکە هیچ هاوڵاتێک متمانەی بە حکوومەت نماوە.